بەڵێ خۆشەویستان، دووبارە سڵاوتان لێبێت. ئێمە بەردەوام ئەبین لە پرۆگرامی ڕۆژێکینەوە، ئەچینە لای تەوەرە تەندروستیەکەمان. لەوانەیە لە زۆر کەسمان بیستبێت یاخود خۆمان بەسەرمانا هاتبێت لەوەی کە تامێسک لە لێومان هاتووە، بەڵام لەوانەیە نەزانین هۆکارەکەی چی بووە. و زۆر جار بیستوومانە هەندێک کەس ئەڵێن شەو ڕاچڵەکاوم لە خەوە و بەیانەکەی هەستاوم تامێسک لە لێوم هاتووە. بزانین ئەمە لە ڕووە زانستەکەیەوە دروستە، ئەمە هۆکارەکەیەتی، یاخود بزانین چیە ئەو هۆکارانەی کە کار ئەکاتە سەر ئەوەی کە تامێسک لە لێومان بێت، و لەگەڵ ئەوەشا بزانین کەمی ڤایتامینەکان چ کاریگەریەکان ئەبێت لەسەر جەستەی ئێمە و ئەو ڤیتامینە بەسوودانە چین لەوەی کە ئێمە لە وەرزەکاندا، بەڵام بە تایبەتی لە وەرزی زستاندا پێویستە ئێمە وەریان بگرین. ئێمە گفتوگۆ ئەکەین لەسەر تەوەرەکەمان بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئەحمەد سەعید، پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی فریاکەوتن. دکتۆر سڵاو لێ بێت و بەخێر بێیت. دکتۆر با سەرەتا لە پێناسەیەکی تامێسکەوە دەست پێ بکەین. تامێسک ناوە زانستەکەی herpes ی پێڵن، herpes virus، یانی جۆرێکە لە نەخۆشی التهابەکان کە ئەگەڕێتەوە بۆ جۆری ڤایرۆسی. ئینجا دوو جۆری سەرەکیمان هەیە، type 1 و type 2، جۆری یەک و جۆری دوو. جۆری یەک زیاتر ناو دەم و لێو ئەگرێتەوە. جۆری دووی تامێسک زیاتر مەنتقەی کۆئەندامی زاوزێ و کۆئەندامی زاوزێ ئەگرێتەوە، genital herpes ی پێڵێن. ئینجا یەکێکە لەو نەخۆشیانەی کە لە ڕێگەی contact ەوە گوێزرێتەوە، یانی لە ئەوەڵا کەس نییەتی، بەڵام بە بەرکەوتنێکی پێست لەگەڵ کەسێک کە ئەو تامیسکەی هەیە یەکسەر ئەگوێزرێتەوە. هەردوو جۆرەکە بەو جۆرەیە؟ هەردوو جۆرەکە لە ڕێی contact ەوەیە، بەڵام کە تووش بووی ئەم ڤایرۆسە تەبیعەتێکی هەیە لە خانە دەمارەکانا ئەنوێت، بە شێوەیەکی خەوتوو ئەمێنێتەوە، لە هەنێ هۆکارا هەڵ ئەیاتەوە. یانی کە یەکێک بۆ نمونە تامسکی لێوی توش بوو یا genital herpes ی توش بوو ئەبێتە هەڵگری ئەو ڤایرۆسە مەدەل حەیاتی بە درێژای ژیانی و شتێکی زۆر زۆر common و باوە، یانی زۆر کەس ڤایرۆسی تامسکی هەیە. ئەم ڤایرۆسە لە هەنێ هۆکارا ئەگەڕێتەوە. شتێکی یانی زۆر زۆر ترسناک دروست ناکا، بەڵام هەنێ حاڵەتی کوشندەشی هەیە جاری وایە. باشە ئەڵێی ترسناک نییە بەڵام هەندێک حاڵەتی کوشندەی هەیە، بۆ هەردوو جۆرەکەی هەر وایە یان یەک جۆریان حاڵەتە ترسناک و کوشندەکەی هەیە؟ خۆی زیاتر جۆری یەکەکە لە دەماخەوە نزیکترە بۆ حاڵەتی کوشندەیی، جۆری دووەمەکە زیاتر وەکو sexually transmitted disease سەیرەکرێ، وەکو ئەو نەخۆشیانەی کە لە ڕێگەی بەرکەوتنی بڵێی male و female ەوە دروست ئەبێت، تێگەی لە ڕێگەی بەڵێ. بەڵام جۆری یەک ڤایرۆسەکە لە دەمارێکا هەڵەگیرێت کە دەماری دەم و چاوە، trigeminal ی پێڵێن، بە شێوەیەکی خەوتوو ئەمێنێتەوە لە کاتێک لە کاتەکان بۆ نمونە مەسەن داچڵەکینێک لە کاتی دابەزینی مەناعە لە ئافرەتا، لە کاتی دەورەی مانانەی تامیسکی لێیەتەوە، لە کاتی بوونی سترێس قەلەقیەکی زۆر هەڵئەیا، داخورپانێک و دابەزینی مەناعە بە شێوەیەکی گشتی، کەمخەوی، بەرکەوتنی هەتاو، ئەمانە هەمووی trigger ن، trigger وەکو چۆنڵێی هۆکارێکن بۆی ئەو تامیسکە لێت بێتەوە. بە وردی باس لە هۆکارەکانی ئەکەین، تامیسکی ناو دەم نا، ئەو تامیسکەی کە بۆ کۆئەندامی زاوزێیە بۆ خانمانی بە تایبەت دووگیان، تا چەند مەترسیدارە بۆ کۆرپەکەی ناوسکی؟ مەترسیدارە، چونکە یەکێکە لەو ڤایرۆسانەی تەئسیر لەوانەیە لە پێکهاتەی مناڵەکەش بکات لە کاتی لەدایک بوون، پێکهات تەئسیری بۆ سەر چاوی مناڵەکە هەبێت کە جۆرێک لە هێرپسمان هەیە بڵێی herpes ophthalmicus لەوانەیە ڕەبتی هەبێ بە genital herpes ی دایکەکە کە هەڵگرە یان نەخۆشی تامیسکی هەیە هی مەنتقەی تەناسولی و لە کاتی لەدایک بوونا مناڵەکەش بەرکەوتنی بۆ دروست هەبێت بۆ ئەو ڤایرۆسە. بەڵام مەترسیەکی بڵێی زۆر زۆر بەرچاوی نیە بۆ مناڵەک وەکو ڤایرۆسەکانی تر، بەڵام هەر کاریگەری ئەبێت لەسەر پێست و جەستە و چاوی. زۆر باشە. زۆر باشە. با بێینەوە سەر جۆری یەکەمی تامێسک، لەوەی کە ئاماژەت بۆ کرد کە هەندێک جار بەهۆی خورپەیەکەوە، بەهۆی ڕاچڵەکینەوە، کە ئێمە زیاتر ئەوەمان بیستووە کاتێک کە کەسێک ئەڵێ ئەمشەو ڕاچڵەکاوم لە خەوما بەیانەکەی هەستاوم تامێسک لە لێوم هاتووە، ئەگەر بە گشتی ئەمە لە ڕووە زانستیەکەیەوە بە وردی باسی بکەین بزانین ئەمە چۆنە، چۆن لە ڕێگەی خورپەوە لە ڕێگەی ڕاچڵەکینەوە ئەم تامێسکە دروست خۆی ئەبێت؟ هەنێ شت هەیە بڵێی لە جەستە بە شێوەیەکی بڵێی وەکو نەزانراو ماوەتەوە، یانی ئایا ڕەبتی سەرما چیە بە توشبوون بە ڤایرۆسێکەوە؟ هەنێ پرسیار هەیە لەوانەیە جوابی نەبێ. مەسەلەن ئایا داخورپان و سترێس ڕەبتی چییە بەوەی کە تۆ تامسکت لێ بێت وەنیە؟ خۆ داخورپان میکرۆب نییە بڵێی بگوازرێتەوە. بەڵام لە کۆتاییا ئەگەڕێینەوە سەر ئەوەی immune system، سیستمی بەرگری لاشە، لەو کاتانە گۆڕانکاری بەسەریە کە جۆری ئەو ڤایرۆسە وایە گونجاو ئەبێ بۆ ئەوەی کە هەڵباتەوە. وەکو باسم کرد ڤایرۆسەکە لە ناو دەمارەکەی تۆیا بە شێوەیەکی خەوتوو لە ڕۆزانسەکەی پێڵێن dormant وەکو بڵێی خۆی خەوانوە لەو کاتانە هەڵایەتەوە. خۆی دەرەخا. جۆری میکرۆبەکە تەبیعەتی وایە بۆیە ڕەبتی هەیە بە سترێس، بەرکەوتنی ڕۆژ، کەواتە ئەو خانەیە لە پێشترا بوونی هەیە و لەو. دابەزینی مەناعەی لەش. ئەو کاتانە یانی تامیسک زۆر هەڵایەتەوە. لە کاتی تایا تا چەند کاریگەری هەیە؟ تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی تامیسکی لێ بێت؟ زۆر زۆر. کەسێک تووشی لەرز و تا ئەبێت ئەگەر خۆی هەڵگری ڤایرۆسەکە بێت سەیرەکەی دەم و لێویشی وەکو چۆن بە کوردی ئەڵێن هەڵەزڵەپێ ئەو جۆرە بڵقە ورد و سووربوونەوە ناخۆشە ڕوایە کە پێڵێن Cold sore یانی وەکو تامیسکی لێتەوە. جا شتێکی زۆر گرنگ هەیە مەسەن لە کۆبوونەوەکانا چ کۆبوونەوەی خۆشی بێ یا خوا نەخواستە تەعزیە و ناخۆشی و پرسەکان بێ زۆر کەس بڵێ سێکی تامیسکی لێ و ئەملاو لای خەڵک ماچەکە ئەمە ئەبێتە هۆی گواستنەوەی بەردەوامی ئەو ڤایرۆسە یانی لەو کاتێک کە تۆ تامیسکەکەت کاریگەرە و لە سەر لێوت هاتووە نابێ بە هیچ شێوەیەک باوەش پیاکردن و ماچ و تەوقە کردن ڕووبات بۆی نەیگوازیتەوە بۆ کەسێک کە نیەتی. زۆر باشە کەواتە ئاماژەت بەوە کرد لەوەی کە تامێسک گواستراوەیە. گواستراوەیە. گواستراوەیە و ئاماژەش بۆ کرد هەندێک جار ئەم خانانە ئەمێنێتەوە لە کاتی ڕاچڵەکین و خورپەیا دووبارە دروست دەبێتەوە چارەسەرێک هەیە لەوەی کە ئەم تامێسکە بە تەواوەتی بنبڕ بکات؟ چارەسەرێک نیە تا ئێستا بۆی بە تەواوەتی بنبڕی کات بەڵام هەنێ دژە ڤایرۆس هەیە acyclovir Valacyclovir یانی مەجموعەی دەرمانن. بەڵێ ئەگەر ئەو دەرمانانە. هەمووی بە vir کۆتاییە دژی herpes simplex ئیشەکەن دژی ڤایرۆسی تامسک ئیشەکەن ئەگەر کەسێک زوو زوو ئەو تامسکەی لێ بێت ئەم عیلاجە بە شێوەی حەپ هەیە بەڵێ بە شێوەی کرێم هەیە ئەیا لە شوێنەکەی شوێنی بڵێی ئەو سووربوونەوە تامسکە. و لایەنە حاڵەتا وەکو باسم کرد بێینە سەر ئەوە لە مەسەلەی دەرمانەکەوە یانی ئەوەم هاتەوە بیر بە شێوەی IV ش هەیە بە شێوەی دەرزی بەڵام تۆ کەسێک تامسکێکی بەسیتی لە تۆ خۆ نایە بە دەرزی و cannula acyclovir ی بۆ دانێی چونکە دەرمانێکی کاریگەر و شتێکی زۆر تایبەتە. چارەسەری خێرا هەیە دکتۆر؟ بەڵێ چارەسەری خێراکە ئەوەیە بە شێوەی IV بینە بۆ کەسێک کە تامیسکەکە زۆر لەسەری کاریگەرە بۆ ئەو حاڵەتانەی کە تامیسک ئەیات لە مێشک و دەمار ئێمە حاڵەتێکمانەیە ئەیا لە پەردەی دەماغ ینی herpes simplex meningitis ی پێڵێن حاڵەتێک هەیە ناو کرۆکی خانەکانی دەماغ encephalitis herpes simplex encephalitis یانی ئەمە بە بۆنەی ڤایرۆسی تامیسکەوەیە بەڵام هەموو کەسێک وای لێ نایەت یانی سوتفە ئەکا مەسەن لەوانەیە لە ملیۆنێک کەسێک کەسێک یا دوو کەس تووشی ئەوە بێ کە ڤایرۆسی تامسک بیا لە دەماخی ئا لەو کاتانە بە شێوەی cannula و IV عیلاجی تایبەتی تامیسکینە ئەگینا زۆربەی حاڵەتەکان خۆی self limiting ە یانی خۆی خۆ چەنەها جار هەموو کەسێک تامسکی لاتۆ و بەبێ هیچیش بەکاربێنێ خۆی چابۆتەوە. دەست خۆش دکتۆر بەڵام کەسانێک هەن کە بەردەوام تامیسکیان پێوەیە ئەگەر تامیسکی پێوە نەبێ ئەڵێی بەڕاستی جیاوازی ئەمڕۆ نازانم بۆ وایە کەسانێکیش هەن لە بەرامبەر ئەمەیە کە بە هیچ جۆرێک ئەگەر ناساغیش بێت تامیسکی لێ نایەت ئەم جۆرە دوو جۆرە جیاوازە بۆ؟ ڕەبتی هەیە بە کاریگەری لەشی ئەو کەسەوە بڵێی مەناعەی یانی هەنێ مەسەلەن مادە هەیە لە لەشا بۆ نمونە باسکرێت جۆرێک لە پرۆتین لە پرۆتینە سەرەکیەکانی لەش کە بۆ نمونە ئارجینینی پێڵێن یا گلایسین و لایسین ئەمانە لەوە چێت لە جەستەی ئەو کەسە نەقس بێ چونکە ئەڵێ ئەگەر کەسێک بۆ نمونە ئارجینین یا لایسینین لە جەستەیا پتەو بێت زۆر بێ باش بێت کە ئەمانە amino acid ە زەرورەکانی لاشەن ڤایرۆسی تامسک گەشە ناکات. ئەمە لە خۆراکەکانا هەیە؟ لە خۆراکەکانا هەیە. لە چ خۆراکێکا هەیە؟ پرۆتینەکان. پرۆتینەکان. لە خۆراکی پرۆتینەکانا هەیە. کەواتە کە پرۆتینمان نەقس بێت بەڵێ بەڵێ. تووشی تامیسک دەبین. شتی وەکو چەرەسات و grain و دەنکەکان ئەوانە لە توێکڵ و قشرەی لەوانەیە گەنم و ئەم شتانە هەنێ مادەی essential هەیە زەروری کە زۆر کات لەوانەیە جۆرە کەسانێک هەبن لەبەرئەوەی سیستمی خۆراکیان باڵانس و بڵێین با بڵێین هاوتا نییە هەر اهتمام بە جۆرێک لە خواردنە بۆ ئێمە خەڵکمانەیە ئەڵێ هەر گۆشت دەخۆم ئەمە غەڵەتە. هێشتا بە عەکسەوە vegan ە بڵێ نەباتیە ئەڵێ من وەڵا بە هیچ شێوێ نە گۆشتە خۆم نە مریشک بەڵام هەر بەروبوومی نەباتیە خۆم ئەمەش هەر خراپە چونکە مرۆڤ لە کۆتایە نە بە تەواوەتی کەسێکی ئەوەیە ئۆرگانیک بێ بەس ئەندامی و بڵێ شتی حەیوانی بخوا و نە ئەوەشە کە هەر نەباتی بێ ئەبێ بڵێ ڕاگیرکاری بکا بۆ هەردوو جۆرە خۆراکەکان میوە، سەوزەکان لەگەڵ گۆشت، هێلکە، شیر، یانی ئەمانە ئەگەر کەسێک بەم شێوەیە سیستمی خۆراکی خۆی تەوازن کا و ڕاگیر کا بە دوورە بێت لە هەڵانەوەی ئەم ڤایرۆسە. زۆر ڕەبتی هەیە بەیانی بە سیستمی خۆراکی کەسەکەوە. زۆر باشە. ئاماژەت بۆ کرد لەوەی کە هۆکارەکانی دروستبوونی تامێسک پەیوەندی هەیە بە کەمی بەرگری جەستەوە. کەواتە کەمی بەرگری جەستەش ئەبێ پەیوەندیەکی هەبێ بە ڤایتامینەکانەوە ئەتوانم بڵێ ڤایتامینەکانیش هۆکارە بۆ ئەوەی کە تامێسک دروست بێت پەیوەندیان هەیە بەیەکەوە؟ بە تەئکید یانێ ئەگەر بێینە سەر ڤیتامین ڤیتامینەکان ئێمە خواردن خۆراک ئەتوانین بیکەین بە دوو بەشەوە مەسەن هەنێ خۆراک هەیە ئەوەی کە خۆراکە زەقەکان کە وەکو پرۆتین شەکر و کاربۆهیدرات و چەورەکان ئەمە macronutrient ی پێڵێن خواردنە گەورەکان بەڵام لە خۆراکی هەموو کەسێکە ئەبێ جۆرە خۆراکێک هەیە مەسەلەن خۆراکە وردەکان micronutrient عەناسرە نادرەکان کە پێکهاتووە لە خوێیەکانی جەستە لەگەڵ ڤیتامینەکان ئەبێ سیستمی خۆراکیەکەی ئیهتیمام با بە ڕاگیرکاری ڤیتامینەکان. ڤیتامین سەر بە micronutrient ە، مادەی ئۆرگانین و بە شێوەیەکی سەرەکی ئێمە وەکو لە ڕووی پزیشکیەوە ڤیتامینەکان ئەکەین بە دوو عونسڕەوە، بە دوو بەشی سەرەکیەوە. بەشێکیان ڤیتامینە لە چەوریە تواوەکان وەکو ڤیتامینی A و D و E و K و بەشێکی ڤیتامینە لە ئاوە تواوەکان وەکو ڤیتامینی B complex ەکان کە B یەکمان هەیە، B two مان هەیە، B three مان هەیە، لەو بەینە B four مان نییە، B five هەیە، B six هەیە، ئێستە مادەیەکی تر هاتووە B seven پێشتر نەبوو بایۆتینی پێڵێن. ڤیتامینی نۆمان باس ناک نۆ هەیە pantothenic acid ە. ڤیتامینێکی تر هەیە دە و یانزە ئەپەڕێ ئەنجا ئەڵێ ڤیتامینی B 12. ئەمە لەگەڵ A و D و C و E لەگەڵ ئەم B یانە لەگەڵ ڤیتامین C هەموان تەقریبەن سیانزە ڤیتامینی سەرەکی ئەوەی کە ئێستا بە true vitamin حسێبە بە ڤیتامینی حەقیقی ئەم ڤیتامینانەمان هەیە زۆر زۆر کاریگەریان هەیە بۆ ئیشی ڕۆڵی ئەم ڤیتامینانە کاریگەری هەیە بە سیستمی بەرگری ڕێکخەرە بۆ شێوازی ئیشکردنی خانەکان و سیستمی بەرگری تۆ. ئەمە ڕۆژانە پێویستە؟ ڕۆژانە پێویستە لە خۆراکتا هەبێ بەڵام ئەو تەسنیفەی ئەوەڵ کە وتم لە چەوریا تواو و لاوە تواو ئەمە چیە؟ لە چەوریا تواو ئەو ڤیتامینانەن کە ئەمێنێتەوە لە لەشا یانی تۆ هەموو ڕۆژێ پێویست ناکا ڤیتامین A و D بخۆی بەڵام کە کاتێ هەستت کرد دابەزیوە ئەنجا ئەیخۆیتەوە بەڵام B یەکان لە ئاوا تواون ئەمە یەکسەر لە لەشتا نامێنێتەوە. دکتۆر خۆراک ئەخۆی یان چارەسەری پزیشکی ئەخۆیت؟ چۆن؟ خۆراک ئەخۆم کە A و D و K تیا بێت یان چارەسەری پزیشکی؟ خۆراک. خۆراک. خۆی باشترین ڤیتامین ئەوەیە لە سەرچاوەی سروشتیەوە وەریگری. باشە. یانی لە خۆراکەکانەوە. عادەتەن سەوزەکان ڤیتامین گەڵاپانەکان هەنێ ڤیتامینی وەکو K و ئەوانەی تیایە. برۆکلی ڕێژەیەکی زۆر ڤیتامینی تیایە. هێلکە ڤیتامینی D و D بە شێوەیەکی بەرچاو تیایە، شیر هێل ڤیتامین D تیایە، کالیسیۆمی تیایە. گۆشت ڤیتامینی B 12 لەگەڵ ئاسن وەکو عونسورێکە تیایە بەس ئاسن ڤیتامین نییە. یانی تۆ سیستمی خۆراکیەکەت ئەگەر سەوزە و میوە و زائیدەن بەروبوومە حەیوانەکان بە شێوەیەکی تەندروست بخۆی بە تەئکید تووشی نەقسی ڤیتامین نابی. کەواتە لە ڕۆژەکەیا پێویستمان بەوەیە بەپێی ژەمەکان دابەشکاری بکەین لەنێو بەروومە ئاژەڵیەکان و لەگەڵ ئەوەیا سەوزەکانمان هەبێ میوەکانیشمان هەبێ. بەتەئکید چونکە بینیومانە هیوا هەیە ئەڵێ من نەباتیم بە هیچ شێوەیە بەروبوومی حەیوانی ناخۆم تووشی نەقسی ڤیتامینی B دوانزا بن B 12 ئنجا نەقسی B 12 مەسەلەن هۆکارە بۆ مەسەلەن ئەم کەسە بەرگی دەمار لە ئیشە کەوێت لەوانەیە تووشی peripheral neuropathy بێت، سەیرەکی سڕبوونێک لە دەست و قاچیا ڕوو ئەیات. دڕکە پەتک یانی حاڵەتێک هەیە وەلەو term ەکەی یانی تۆزێ پزیشکیە subacute combined degeneration of the cord یانی cord دڕکە پەتک تووشی پوکانەوە ئەبێ بە بۆنەی نەقسی B 12 ئەگەر درێژە بکێشێ ناڵێم یەکسەر وای لێ. بەس بۆ نمونە یەکێک هەیە بە مەدای پێنج شەش ساڵە نەقسی B twelve ی هەیە بە شێوەیەکی زۆر و عیلاجی ناکات. بەڵێ. و جۆرێک لە کەمخوێنی دروست ئەکات کە macrocytic anemia ی پێڵێن، خانەکانی تووشی هەڵاوسان ئەبێت لە هەمان کاتیشا کەمخوێنە. یانی هەچ ڤیتامینێک بگرین جۆرە کاریگەریەکی هەیە لەسەر جەستە. ئێستا ڤیتامین A خوێنومانە مەسا لە شەوکوێری. شەوکوێری چی؟ یانی بۆ نمونە night vision بینینی شەو ئیعتیمادی لەسەر جۆرێک لە خانەیە لە ناو شەبەکەی چاو rod ی پێڵێن. ئەم rod انە مەسەن لە کاتی night vision ا active ئەبێت. تێگەی؟ rod و cones ی هەیە خانەکانی شەبەکەی. ڤیتامین A ئەگەر نەقس بێت تەئسیر لەوە کات. keratitis ی تووش ئەبێ، هەوکردنی چاو. بەڵام بە هەمان شێوەش با ئەوەمان بیر نەچێ هیوا هەیە ڕۆژانە لە خۆیەوە بە بێ ڕێنمووی پزیشک ڤیتامینە چەورەکان ئەخوا، ئەمە لەوانەیە گەر زۆربوونی ڤیتامینیش لە جەستە کاریگەری هەیە. بۆ نمونە A ئەگەر زۆر بێت لە جەستە ئەبێتە هۆی زیابوونی پەستانی دەماخ و ڕەنی پێست بەرەو زەرباوی ئەڕوا. ڤیتامین A لە شەربەتی گێزەرە زۆر زۆرە، چونکە مادە precursor ەکەی وەکو مەوادە خامیکەی ڤیتامین A بریتیە لە کارۆتین. گێزەر زۆر زۆر ڕێژەیەکی زۆری ڤیتامین A تیایە. شەربەتی گێزەر یا گێزەرەکە خۆی؟ شەربەتی گێزەر و گێزەرەکە خۆشی. فەرق جیاوازی نیە. بەس بە شەربەت تۆ لەوانەیە چوار پێنج گێزەر زیاتر بخۆی زیاتر بخۆیتەوە بەڵێ. هیوا ئەڵێ هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ و بە مەدای پێنج ساڵە من شەربەتێکی گێزەر ئەخۆم. بەڵێ. سەیرەکەی ڕەنگی پێستیان زەردیەکی تیا ئەڵێی زەردویە بەڵام لە کاتێکا سپێنەی چاوی زەرد نەبووە چونکە ئەمە زەردویی نیە. و زایدەن لەوانەیە تووشی سەرئێشە ببێت بە بۆنەی پەستانی دەماغ زیا ئەکات و هەنێ گۆڕا کاریگەریشی هەیە لەوانە لەسەر مناڵ ئەگەر ڤیتامین A لە ئافرەتی حامیلە ڤیتامین A retinol ی پێڵێن. واتە خواردنەکەی بەسوودە؟ نا ئەگەر ئەبێ هاوسەنگ بێت. زۆر نەخورێت. زۆر بخوات کاریگەری نەرێنی ئەبێ بۆ سەر زۆر باشە. یانی ڤیتامینەکان هەریەکەی کاریگەریی زۆر زۆر گەورەیان هەیە لەسەر جەستە و یەکێکە لەو ئەندام مادە ئەندامیە مایکرۆیانەی کە وردە بەڵام جسم بە شێوەی ڕێژەی خۆی ئەیەوێت نابێ نە زیابێ نە کەم بێ کەمێکەی نەخۆشی دروستەکە زیابوونیشی بە هەمان شێوە نەخۆشی دروستەکە یان ئێستا زۆر باسی ڤیتامین D ئەکرێت لە ناو خەڵکە هەمووی هەرچی هەڵەسێ لە ڤیتامین D م کەمە تەبعەن یانی ڤیتامین D لەبەرئەوەی سەرچاوەی خۆراکمان باش نییە لەبەر ئەوەی بەرکەوتنی خۆر ئێمە زۆربەی کات شێوازی جەستە و جل و پۆشیمان و تەبیعەتی مەنتقەکەمان وایە کە دایم جلمان لەبەرە یانی ڤیتامین D یەکێک لە سەرچاوەکانی بریتیە لە خۆر لە ژێر پێستا مادەیەک هەیە بڵێ cholecalciferol ی پێڵێن ئەگۆڕێت بە بۆنەی وزەی خۆر و بە UV light ەکەی ئەگۆڕێ بۆ مەسەلەن یەک hydroxylation ەکە ئەبێ بە one hydroxycholecalciferol. لە جگەرە شیکاری دووەم بۆ ڤیتامین دوو ڕوئەیات بەندێکی تری پێوە نووسێ ئەبێ بە 25 dihydroxycholecalciferol. ئەمە شێوە چالاکەکەی ڤیتامین D یە. ئینجا لە جگەر تەحویل ئەکرێتەوە دیسان بۆ گورچیلە بۆی بێ بە شێوەی ئەوەی کە جسم ئیسفادەی لێ بکا. ئیسفادەی ڤیتامین D ئەوەیە کە ئێسکێکی تەندروست هەبێت. چونکە یاریدەدەرە لە مژینی کالیسیۆم و فۆسفۆر بۆ جەستە لە ڕیخۆڵەوە. ئەگەر ئێمە کالیسیۆم و فۆسفۆر کە پێکهاتەیەکی سەرەکی ئیسقانەکانمانە بە جوانی نەمژرا و نەچوو بۆ ئیسقان تووشی ئێسکە نەرمە ئەبێ لە گەورەیا. لە مناڵا تووشی حاڵەتێکە بێ پێڵێن rickets Rickets هەر جۆرێکە لە ئێسکە نەرمە بەڵام بە شێوازێکی تر هەنێ عەلامەتی هەیە وەکو پەراسۆکانی وەکو دەنکە تەزبیحی لێ سەیرەکەی هەموو بیدایەتی پەراسۆکانی وەکو دوگمە دیارە تێگەی و کەسەکە لاوازە ئێسکی زەعیفە لەوانەیە ئەژنۆی سەیەکەی بە دیوی ناوە یا بە دیوی دەرەوە کەوتووە لەبەروی ئێسکەکانی سستن و زەعیفن بە بۆنەی نەقسی ڤیتامین D یەوە. ئەنجا یانێ ئەگەر بێی باسی ڤیتامینەکانی تریش بکەم یەکێ لەوانەی کە لە کحولە ئەوانەی الکحول خۆن بە شێوەیەکی قورس کحولە مەشروبە قورسەکان تووشی نەقسی ڤیتامینێکە بن B one مادەی thiamine ی پێڵن. مادەی thiamine ڕێکخەری گلوکۆزی جەستەیە و کاربۆهیدرات بۆ مێشک ڕێگەخا و ئەنزیمەکان ڕێگەخا. کەسێکە ئەگەر نەقسی B one ی هەبێت جۆرێک لە هەوکردنی دەماغ ڕوئەیات کە پێڵێن Wernicke یا Wernicke encephalopathy. ئەمە چی لێگا کەسەکە سەیەکەی وەکو جۆرێک لە بێ ئاگایی تیا دروست ئەبێت. پوکانەوەی دەمارەکانی، هەست بە سڕی، گەرم بوون و تەزینی پەلەکانی ئەکات و جۆر زۆر کات تەوازنی نامێنێ کە بە ڕێگا ڕاستەکەی جۆرێک لە ناتەوازنی ڕوات یانی بۆ کەسێک کە بڵێ شێوەی خۆراکی تەندروست نەبێت یان مەسەلەن کحول بە ڕێژەیەکی ناتەندروست بەکار بێنێ تووشی نەقسی B one بێت لامان کاتە B 12 یش بۆی هەیە تووشی بێت. زۆر باشە. یانی زۆر زۆر شت هەیە کە باسی کەی لەسەر ڤیتامین یەکەیە کە هەر یەکەیان جۆرە شێوازێک لە نەخۆشی دروستەکە بەڵام لە کۆتا شتێکی تر مەسەلەن ئەڵێ بوونی ڤیتامینەکان لە جەستە زۆر ڕەبتی هەیە بە ئەوەی کە لەش تەندروست بێ و بەرگری لەش. ئێستا ڤیتامین A ڕۆڵی هەیە بۆی تو تووشی infection نەبی ئیلتیابات. ڤیتامین D بە هەمان شێوە بۆ مەناعە و بۆی تووشی ئیلتیابات نەبیت. ینی شتەکان ینی ڤیتامین شتێکی زۆر زۆر گرنگە لە جەستەیە کە ئیهتیمامی پێ بیرێ و بۆ نەخۆشیە سەرەتانەکان خوا نەخواستە بۆ prevention ی cancer یانی ئینسان زۆر کات بۆ نمونە ڕۆنێکی سورەو کراوە خوات تەندروست نییە ئەمە جۆرێک لە بەندی ئایۆنی تیا کە free radical ی پێڵن free radical ەکان عەزێت دەرە بۆ خانەی لەش ئەم عەزێتە نە کێ ناهێڵێت کە ڕووبات کێ نایەڵێ ئەم جەستەیە یانی تووشی خانەی cancer بێت ڤیتامینەکانە یانی زۆر زۆر ڕۆڵی هەیە بۆی جەستە پاککاتەوە لە DNA ناتەندروستەکان، لەو جیناتەی کە بە خواروخێچی ئەگەر دروست بووبێت، ئەو خانانەی کە بە ناتەواوی دروست بوون نایەڵێت تەشەنە بسێنێت. کەواتە سوودی زۆرە. کەواتە ڕۆڵی هەیە بۆ prevention ی cancer، بۆ نەهێشتنی ڕوودانی حاڵەتە نەخۆشیە سەرەتانەکان. زۆر باشە ئێمە دایمە باس لەوە کەین لەوەی کە ڤیتامینەکان لە سەرچاوە خۆراکەکانەوە وەرەگرین بەڵام زۆر کەسمان هەیە بۆ نمونە هەندێک خۆراکە ناتوانێت بیخوات یعنی هەرگیز ناتوانێت تامیشی بکات ئەکرێ ئەگەر ئەم ڤیتامینە لە ڕێگەی خۆراکەکەوە وەرنەگرێت لە ڕێگەی چارەسەرەوە وەری بگرێت لەبەرەوەی کە پێویستی بۆ ڤیتامینانە هەیە و ناتوانێت ئەو خۆراکانەش بخوا کە سەرچاوەی سەرەکین بۆ ئەو جۆرە ڤیتامینە. بە تەئکید یانی ئێمە هەست دەکەین مەسەن سەرچاوە خۆراکیەکانمان لەوانەیە ئەو سەرچاوە سروشتیە تەواوە نەمابێ لە زۆربەی خۆراکەکانا و پێدانی ئەو حەب یان بە شێوەی دەرزی بۆ کەسێک یاریدەدەرە یانی ئەو دەرمانانە کە دروست کراوە بۆ نمونە بە شێوەی فەوار و بە شێوەی شەربەتیش دروست کراوە زۆر ئاسایە تۆ بەین بەین ئێستا لەم وەرزە سەرمایە مەسەن عولبەیەک ڤیتامین سی بکڕی ڕۆژ یەک دەنکێڵ لە ناو پەرداخە وەکو شەربەتی پرتەقاڵ و لیمۆ وایە بیخۆیتەوە و هەستەکەی زۆر زۆر شتێکی بەسوودە یانی ئەو ئامادە کراوە ئەگەر شتەکە پێکاتەکەی تەواو بێ ئامادە کراوە بۆ یارمەتی دەر بێ ئەگەر تۆ سیستمی خۆراکیت مەسەلەن حەزت لە میوە نییە بۆن ناخورێ یا میوە ترشەکانە بۆ ناخورێ بەو شێوی supplement ە وەریەگری بە هەمان شێوە ڤیتامینەکانی تریش مەسەن ڤیتامین دی بە شێوەی زەیتی هەیە ئەخورێتەوە بە شێوەی لێدان هەیە لە سمت مەسەلەن زۆر باشە بە شێوەی حەب هەیە. بەدەر لە سائل یانی هەموو ڤیتامینەکان یانی هەموو شێوازەکانی ئامادە کراوە بە زۆر کات خۆمان تەمەڵی ئەکەین یا تاقەتمان نییە ڕۆژە لە ڕۆژان ڤیتامین بەسەر کەینەوە بڵێن با جەستەمان ڤیتامینەکانی هەمووی پڕ بێ بۆی بە دوور بین لە دروستبوونی نەخۆشیەکان. بەڵێ زۆر باشە ئینجا وەکو خۆشت ئاماژەت پێ کرد ئەوەی کە ئێمە زۆر زۆر ئەیبیستین ڤیتامین دیە لەوەی کە هەمیشە ئەوترێ بە تایبەتی هاوڵاتیانی ئێمە ئەگەر هەر بچن بۆ لای پزیشک پشکنین بکەن بۆ ڤیتامینەکان ئەبینن لەوەی کە ڤیتامین دی کەمە و زۆربەی کاتیش ئەبیستین لەوەی کە بە شێوەی دەرزی وەری ئەگرن لەوەی کە لەگەڵ شیرا بیان لەگەڵ چیا تێکەڵی ئەکەن بەڵام ئەمە شێوازە تەندروستەکەی چۆنە لەوانەیە ئێمە بە جۆری جیاواز بیستبێتمان هەندێک ئەڵێن پێویستە بەیانیان بخورێتەوانێ و لەگەڵ ئەوەشا بەرکەوتەی ڕاستەوخۆشت هەبێت لەگەڵ تیشکی خۆرە ئەمە بەم شێوەیە ئەگەر وەری بەرکەوتنی بگری. تیشکی خۆر بریتیە لە وەرگرتنی سروشتی ترین جۆری ڤیتامین دی بەڵێ. چونکە ژێر پێست و خانە چەورەکانە بە تەئکید ئەو پێکهاتەی تیایە کە باسم کرد و بە جگەر و گورچیلە ئەبێ بە شێوە چالاکی ڤیتامین دی ئەمە ڕاستە ئەڵێن لە ڕێی تیشکی خۆرەوە. ڕاستە ئەڵێن باشترین کات کاتژمێر دەی بەیانی لەو دەورەیە بۆی کە. تەقریبەن هەتاوێکی تەندروست بێت لە دە بۆ چواری عەسر لەوانەیە لە زستانا بەڵام لە هاوینا مەسەلەن ئەڵێن یانی کاتێکی زووتر دانێن لەوانەیە بڵێن لە هەشت بۆ دە وەنیە چونکە تۆ لە هاوینا مەسەلەن گەرمای دەی بەیانی لەوانەیە جۆرێک لە سووتاندن ڕووبات تووشی sunburn ی کە. پێستەکەی یانی وەکو بڵێی ئەگەر دنیا زۆر گەرم بێ. جا وە هاوکارانمان ئەڵێن ڕاستە هەندێک جار ئەوەش ئەوترێت لەوەی کە ئەگەر ڤیتامین دیەکان لە کاتێکی درەنگا وەری بگری لەوانەیە زیانی هەبێ یەکێک لەوانە لەوەی کە توشی خەوزڕانێ ئەکات ئەمە لە ڕوە زانستەکەیەوە ڕاستە؟ لە ڕووی زانستیەوە من شتی وام نەبیستوە بڵێی خەوزڕان بەڵام لەوانەیە جۆرێک لە چالاکی و نەشاتێک با بدا بە جەستە کە خەوت بسڕێ یانی لەبەرئەوەی هەموو metabolism شیکاری جسم و ڕێکخەری ئەنزیمەکان هەمووی چالاکە بێت بە تەئکید یانی لەوانەیە بەس خەوزڕانەکەی وەکو خۆی مباشر نایکا یانی ڕەبتە بەو وزەی کە لەش وەریەگرێت لە ڕێی ئەو ڤیتامینەوە چالاکە بێتەوە جسم بۆیە یانی لەوە چێ تۆزێک وای هەست کردبێ کاریگەری خەو یان بێ خەوی ئەکات ئەگەر ئێواران بیخوا قەیچەکە خۆی بخرێتە کاتی بیدایەتی نانەوە یانی breakfast ینی لە نیوەڕوان ژەمی سەرەکی لەوێ ینی بیخوا زیاترین ئیسفادە و بجوڵێ لەسەری بۆی ئەو ڤیتامینە وەک چۆن بڵێی تر دەورانی خوێن نەشات بێ ئەویش ئیشی خۆی بۆ ئەکات ئەو ینی ناوەستێ ئەوەی کە تۆ چیەکەیت ئەو ئیشی خۆی ئەکات ئێستا بێنە سەر مەسەن بۆن منە B12 بگرین B12 سەرچاوەکەی organic ە یانی لە بەروبوومی خۆراکی ئەندامەکانا هەیە نەک لە سەوزەکانا بۆیە ئەوانەی کە بە نەباتین تووشی نەقسی B12 ئەبن باشە تۆ لە ڕێی گۆشتی سوورۆ یا لە ڕێی گۆشتی مریشکۆ یا لە ڕێی هێلکەوە وەریەگریت وەنیە ئەمە کە ئەچێتە مەعیدەتەوە لە مەعیدە مادەیەکی پێوە نووسێ IF ی پێڵە بەم B12 ئەم IF وەکو چۆن ئەمە ڤیتامینەکەیە سواری تەکسیەکەکەین ئەیگوازێتەوە بۆ بەشی کۆتایی ڕیخۆڵە، terminal ileum ی پێڵێن. لەویایە مژین ڕوایە. لەویا لە terminal ileum تەسلیمی ئەکات، ئەچێتە ناو خوێنەوە. ئەم intrinsic factor ە لە دەورانی خوێنەوە خۆی یەتەوە بۆ ناو parietal cell ەکانی ناو مەعیدە. یانی هەر ڤیتامینێک بگرین لە جەستە بە شێوەیەک ئیشەکە ئەو چۆن بڵێ ئەوڵێ لێ من ئیشەکەم ئەوەیە لێرە ئەچم بۆ ئەوێ لەوێ یەمەوە تێگەی ڤیتامین دی شێوازێکی ترە بۆ ئیسقان و شێوازێکی تر ئەی لە شوێنێکی ترا ئیشەکە هەریەکەیان بەبێ تۆ هەست بکەی ئیشی خۆیان بە مەزبووتی جێبەجێ ئەکەن و بریتین لە مادەیەکی ئەندامی ورد و کە بە ڕێژەیەکی زۆر کەم جسم پێویستێتی بەڵام لە کاتی نەبوونیانا کاریگەری ئەبێت لەسەر دروستبوونی نەخۆشی. دەست خۆش دکتۆر بگەڕێینەوە بۆ تامیسکەکە دانانی تەنێکی گەرم لەسەر تامیسک یان دانانی پارچەیەک سەهۆڵ یان کەوچکێکی بەستوو کە لای ئێمە ئەڵێ بیخەرە فرێزەرەوە یا مجەمیدەوە بیخەرە سەر تامیسکەکە کاریگەری لەسەر تامیسکەکە هەیە کە نەیهێڵێ؟ نازانم ئەوانە یانی شتێکی با بڵێین وەکو خەڵکە feedback ی خەڵکە وەکو ئەڵێ کەوچکێکی گەرم و ئیتر نامێنێ و نازانم یانی وەکو trigger ێک لاوانەیە ئەویش جۆرێک لە مەناعە تەحفیز کا یەکسەر لەو کاتەیا کە ئەو داچڵەکینە دروستە کە یاکو شێوە نزیک داخکردنێ پێچەوانەوە ئیشارێتەوە بەس خۆی pressure sore cold sore ینی تامیسک ئەبێ شتی ساردی بخرێتە سەر. سەهۆڵەکە باشترە. سەهۆڵەکە باشترە بەڵێ بەڵێ چونکە خۆی جۆرێکە لە هەوکردن وەکو inflammation ێک لەوێ ڕوە بەڵام هەوکردنێکی پاکە. ناو ئەو بڵقە وردانە شلەیەکی ئاوی زەردباوی تیایە تێگەی یانی ئەوە نیە بڵێی جەراعەتە بەڵێ. بەڵام ئەگەر بێت و تامسکەکە وەکو بڵێی برینار بێ و هەڵیکەنێ ئیحتیمالە بەکتریاکانی سەر پێست بچنە ناو مەوزوعەکە و بگۆڕێ لە شێوازێک لە ئیلتیابی بڵێی ڤایرۆس و بەکتریا بەیەکەوە لەو کاتە لەوە چێ وەکو شێوە جەراعەتێک دروست ببێت. زۆر باشە ئاماژەت بۆ کرد لەوەی کە تامسک لە ناو دەمی شێت هەموو جارێ ئەمە تامسک ئەگەر لە ناو دەمە یاخود هەندێ جار هۆکارێکە بۆی کە گرفتێک لە دەم و دانا هەبێت هەوکردنێکی دانەکان بێ هۆکار بێ بۆی کە فطریات دروست کا لە ناو دەما. بالضبط یانی oral hygiene یەکێکە لەو حاڵەتانەی کە پێویستە یانی پاک و خاوێنی ناو دەم، قوڕگ، مەڵاشوو، بەڵێ. پوک، ئەمانە زۆر دەوری هەیە بۆ دروست بوون چونکە تۆ ئەگەر جەستە یانی ئەو شتانە هەر ئەبێتە هۆی دابەزینی بەرگری لەشی تۆ. یانی کە ناو دەم زۆر زۆر گرنگە هەتا ئێستا باسەکرێ ناو دەم تەندروستی ناو دەم ڕەبتی هەیە بە نەخۆشی دڵەوە لەبەرئەوەی ئەو دژە تەنی بۆ ئەو میکرۆبانە دروستە بێ لەوانە تەسیر لە بۆرەکان و چەوری دڵ ئەکات کە بنیشێت یانی زۆر شت هەیە یانی کە لەوانەیە ئێمە حسابی بۆ نەکەین لە ڕووی تەندروستیەکەیەوە نرخێکی زۆری هەبێت جا ڤیتامین با بڵێن تامێسکی ناو دەمیش یەکێکە لەوانە هیوایە oral hygiene یان خراپە دایم تووشی ئەو تەقەڕوحات و بڵێ ئەو برینانەی ناو دەم و دەوری پوک ئەبن. لە مەسەلەی دەمەوە ئەوەشم بیر کەوتەوە ڤیتامین سی هەر ئەوە نیە بڵێ بۆ مەناعە بێت ڤیتامین سی دەوری هەیە لە تەندروستی پوکی ئینسانە نەخۆشیەک هەبووە کۆن ئەوانەی نازانم لە سەفینە و شتا زۆر ماونەتەوە وەلحاسڵ قیسەیەکی هەیە scurvy پێڵێن ئەوانە چیان کردوە پوکیان دایم خوێنی لێت و پوکیان شێوەی وەکو هەڵاوساو و ئیسفنجیە ئەم دوای دەرکەوت و سەیر کردم ئەمە مادەی ڤیتامین سیان نەقسە چونکە ئەو ماوە دوور و درێژە کە لە شوێنێکا ماونەتەوە بە هیچ شێوەیە میوە و خۆراکی سەوزیان وەرنەگرتووە بیزات ڤیتامین سی لە میوە ترشەکانا هەیە تێگەی ئەوانان نەخواردە تووشی نەخۆشی scurvy بوون سێگەی تووشی هەڵاوسانی پوک و خوێنبەربوون و دایم پشتێکەیان مەسەلەن زۆر کەسمان بینیوە ئەڵێ خوێنی پێوەیە ئەمە لەوانەیە جۆرێک لە جۆرەکان نەقسی ڤیتامین سی بێ بەدەر لەوەی ڤیتامین سی کاریگەرە بۆ مژینی کالیسیۆم مژینی ئاسنیش لە جەستەیە و ڤیتامین سی ڕۆڵی زۆر هەیە بۆ بڵێین مەناعەی ئەو کەسە و ڤیتامین سی ڕۆڵی هەیە لە دروستبوونی مادەیەکی گرنگ لە جەستە کە پێڵێن کۆلاجین. یانی هەیە بۆ تەندروستی پێست دەیخوا. مادەی کۆلاجین یەکێکە لەو مادە پرۆتینیانەی کە جەستە پێویستێتی کە هەبێت و بۆ بەستنەوەی ئێسکەکانیش. دەست خۆش دکتۆر گیان. سپاس بۆ تۆ زۆر زۆر خۆشحاڵ بووین. پرسیارێکی تر مابێ. ئەگەر ڕێنمایەکە هەبێت لە کۆتاییا بە گشتی. ئەوەیە یانی ڤیتامین ڤیتامینەکان بە عام شتێکی لەبیرچۆن خەڵک زۆر گرنگی پێ نایە. بەڵام ئەمەمان بۆیە ئەم شتانە باسەکەین بۆیە ئا بە تەفاسیل چەند توانی بێتمان گنا شتی تر زۆر زۆرە بیڵێم بەڵام بۆ بەرنامەجێکی وا ئەوە کافیە کە ئەوە تێبگەن خەڵک کە ڤیتامین شتێکی زۆر زۆر گرنگە بۆ تەندروستی بۆ پارێزگاریت لە توشبوون بە نەخۆشی و لێ نەهاتنی تامی بە شێوەی حەب ئامادەیە بە شێوەی چۆن؟ بۆ لێ نەهاتنی تامیسک ئەوانەی کە زۆر کێشەیان لەگەڵ بەرگری لەشت جەستە مەزبوت بێت تەبعەن بۆ لێ نەهاتنی تامیسک و تامیسکیش نەخۆشیەکی زۆر کوشندە نیە بەڵام من ڕێنمویم بۆ کەسانە هەیە کە تامیسکیان هەیە ئەم لاولای خەڵک ماچ نەکەن بۆی گیان کەسێکی حامیلە توش بێ لەوانەیە بۆ ئەو زۆر کاریگەر بێ یانی لەو کاتانە یانی ئەبێ واز لەو تەقلیدە کۆمەڵایەتیە بێنین وەنیە بڵێی من ئەوەم پێوەیە با لێم بەدوور بە باشترە بۆی لە منەوە توش نەبی چونکە هەر لە ڕێی بەرکەوتنێکی بەسیتەوە یەکسەر ئەگوازێتەوە بۆ کەسی بەرامبەر. زۆر سپاس سپاس بۆ زانیاریەکانە سپاس بۆ ئامادەبوونە زۆر سپاس.